هاوڵاتیان و خوێنکاران و مامۆستایانی دەبەری گەرمیان داوا دەکەن حکومەتی هەرێمی کوردستان ئاوڕێکی جددی لەو ناوچانە بداتەوە و کاروانی ئاوەدانکردنەوەی ناوچەکە دەست پێبکەن و باخی پەیوەست بە خوێندنی کوردی لەو ناوچانە بدات. ڕۆژنامەنووسێکیش ئیداری کەرکووک با نمونە دەهێنێتەوە و دەڵێت پێکەوەژیان و ئاشتیانە و ئاوەدانی لە ژێرسای ئیدارەیەکی حکومیدا لە کەرکووک بووە با نمونەیە کە دەکرێت حکومەتی هەرێم سوودی لێوەرگرێت و دەستی ئاوەدانی بگەینێتە ناوچە دابڕێنراوەکان و خزمەت بە دانیشتوانە ڕستنەکەی بکات. لە پاش کۆنترۆڵکردنەوەی بەشێکی زۆری ناوچە کوردستانەکانی سنووری هەرێک لە پارێزگاکانی سەلاحەدین و دیالە و ئەو وێرانکاریانەی کە بەهۆی گرژی و ئاڵۆزیەکانی ئەم چەند مانگەی ڕابردوو کاولکاریەکانی ڕژێمی لە ناوچووە بەرەوکی ناوچەکەیانی گرتووەتەوە، هاوڵاتیانی نیشتەجێبووی ئەو ناوچانە داواکارن وەک یەکەم هەنگاوی گەڕاندنەوەی ناوچەکەیان بۆ سەر هەرێمی کوردستان کاری تەواو بکرێت بۆ خوێندن بە زمانی دایک لەسەر زێدی بە باپیرانی خۆیان و دەستی ئاوەدانی حکومەتی هەرێمی کوردستانیش بۆ تەواوی ناوچەکانیان شۆڕ بکرێتەوە. ئێمە داواکەین و حەزیش ئەکەین و خەڵکەکەش داوا ئەکا لە سنووری ناو مرکز قەرەتەپە بتوانن بەخشەیەکی ساوایان بکەن و کە تۆ بەخشەوەی ساوایان کردو ئەتوانی سەرەتایی ئامادەی ڕێ ئەکات. ئێستا ئێمە وەکو کورد لێرە مەجبورین منداڵەکەمان کە عمریەکە دەچوەین ڕەوزە عەرەبیەکە تاڕەمە شتێکی ناخۆشە ئەبیێ مناڵ بە زمان دایکی خۆی بخوێنێت. ئەمە قەرارێ لە دستوورە هاتیە. منیش وەکو گەنجێک لە ناحیە قەرەتەپەوە داواکاریمان لە حکومەتی هەرێمی کوردستان بۆ دروستکردنی قوتابخانەی کوردی لەم ناوچەیە بۆ ئەوەی ئەسڵ و باپیری خۆمان بزانیمان و لەبەر ئەو مەنتیقەیەینی خۆمانە و کتێبی خۆمان بخوێنیمان و ناکری هەمووی عەرەبی بێ و مناڵەکانمان هەمووی عەرەبی و داواکاریمان لە حکومەتی هەرێمی کوردستان بە زووترین کات جێبەجێکردنی قوتابخانەی کوردی ئەلەم ناوچەیە بکرێ بۆ ئەوەی هەموو شتێکی کوردایەتی خۆمان بزانیمان لەسەری. و هاوکات ڕۆژنامەنووسێکی گەرمیانیش ئاماژە بەوە دەکات پێویستە حکومەتی هەرێمی کوردستان هاوشێوەی ئیدارەی پارێزگای کەرکووک ڕۆڵی جددی ببینێت لە بژاندنەوەی تەواوی ئەو ناوچانەدا بۆ خزمەتکردنی تەواوی پێکاتەکان و ئاوردانەوەی تەواو لە کەتی پەروەردە و خوێندن بە زمانی دایک و جێگیرکردنی دۆخێکی ئارام ساڵانەش لەگەڵ پەسەندکردنی بەشە بودجەی هەرێمی کوردستان پشکێکی تایبەت بەو ناوچانە دیاری بکرێت. پێویستە کۆمەڵی هەنگاو بنا لەوانە ماننەوەی هێز ئەمڕۆ چونکە هێز حکومەکە لە بەشێکی زۆری ڕۆژهەڵاتی ناوڕاست بۆ یا بۆ ناوچە بۆ گەڕاندنەوەی ناوچە دابڕاوەکانی هەرێمی کوردستان یەکەم جار دەبێت هێزی پێشمەرگەی کوردستان لەگەڵ تەواوی هێزی ئاسایش و پۆلیسی حکومەتی هەرێم لەو ناوچانە بمێنێتەوە، هەروەها دەستی ئاوەدانی و خزمەتگوزاری بۆ ئەو ناوچانە بگەڕێتەوە. لەگەڵ ئەوەشدا کورد لە ڕابردوودا توانویەتی جوانترین نمونەی پێکەوەژیان نمایش بکات. ئەوانە ناوچەی کوردستانین تەنها بە دروشم نابێت بەڵکو دەبێت ئەو دروشمانە هەمووی بێتە کردار و کردارەکان هەمووی دەرئەنجامەکان وەک دەبینین ئێستا لە کەرکووک ئیدارەی کەرکووک جوانترین نمونەی خزمەتگوزاری پێکەوەژوە ژیانی پێشکەشی خەڵکی ئەو ناوچانە کردووە. ئێستا دوو هێندەی کورد عەرەب و تورکمانی کەرکووک پشتگیری ئیدارەی کەرکووکن. بۆیە ئەم ناوچەکانی دیکە لە جەرولاوە بیگرێت هەتاکم شنگال ئەمانە پێویستی بەوە هەیە نمونەی ئیدارەی کەرکووک لەو ناوچانە ڕنگ بداتەوە. ئەندامێکی پەرلەمانی عێراقیش ڕای دەگەنێ بەهۆی ئەو وێرانکاریانەی کە لە سەردەمی ڕژیمی لە ناوچوو و گرژی و ئاڵۆزیەکانی ئەم چەند مانگەی ڕابردووە بەسەر ئەو ناوچانەدا هاتووە تەنها بەهۆی کوردبوونیانەوە، بۆیە پێویستە لە کاتی پەسەندکردنی بەشە بودجەدا تەواوی ئەو ناوچانە بکرێنە پێشەنگ لە خزمەتکردندا. دەبێ مۆکنوێرانی کورد ڕۆڵمان هەبێت بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی دارایی وەزارەتە پەیوەندیدارەکان لەوەی کە زۆرترین دەستی ئاوەدانی و خزمەتکردن درێژ بکەن بۆ ناوچەکانی وەکو جەرەبلا و سەعدیە و کەرکووک و زومار و دەوروبەری. وەکو دەزانین لەو ناوچانەن کە زۆرترین زەرەرمەند بوونە نەک تەنها لە دەست تیرۆریستانی داعش بەڵکو لە سەردەمی ڕژێمی بەعسیشە ئەو ناوچانە بەهۆی کوردبوونیانەوە زۆرترین زەرەرمەند بوونە. وێ دەبێت ئێمە ڕۆڵی ئەوەمان هەبێ کەوانە بخەینە پێشەنگی هەموو ناوچەکان و بڕی پێویست لە پاریان بۆ تەرخان بکرێت بۆ ئاوادانکردنەوەیان. لە گەرمیانەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. فەرمانبەرانی ناحیەی تاقتاق لە بەرامبەر دواکەوتنی موچەکانیان مانگرتن ڕادەگەیەنن و تاکیدیان کردەوە